حزم نل فيلم نل الزنجيري فيلم بلام سيري باباكم أوروبا أو قاعدة بما هو خارج خارج الجواب ما زاني أو ديو شاخك خارج لا سال أدري سال شو مو ديو شاخك مو بزام أبي بخارج أكا أنيكو أكيشين بينسو أما روسيا نازم شو زمانه كانوا سيفيتي كا دكانه كي جيمين لبردم مال مانا ببيز غرق جيم سنتر أبو ياريت يا أكا عبد الوهاب ردها مجيد والله تاسم لكم جار ما بزام ناوكي بطاعت يا خوين هرو تو مكاك عبو ما جيري خوش ويز ما مجير زياد طوفاني جمع مجير عائلة ما مجير تيوة شو دولايك شواتو صاوی خواهی گورو تان لبی از زن و خوش رویستان پوست یک ماکل لپیجی فیسبوکی کانالی همه کردیش بود ما چه پرسیارکتانه بیکن امش بشه ویدیو یک ولامی اینو بای امرو ولامی پرسیارکانی او اینو که پیشتر لم ویدیو ما کرد بود زور به یوتیوبرکانش ام ویدیو اکن بای للای راستاوا ویدیو پیشتر یه دستر شاشکتو هن سیدی کنو انجا سیدی ام ویدیو بکنو با بیکوا ولامی پرسیارکانتان بینو پرسیاری زود سیدی تان کردوا بابزاین پرسیارکان چین لایکی ویدیو کب کن سبسکرایب کنال کنو با هاریک شتیب نیرو بابزاین پرسیاری کم تانی تیار بیل کومنت بینوستن یکا پرسیار من که بلند بیوالی کردو اتیالا نخوشترین یاری کد بیت کم یاره بو پیشتر والا ماناو تو تم رینبو سکسیچ و الله خوشترین یاری کد بیت کم یاره بو با دلنیایی و گاد اوف وار بلان پرسیاری دو اوی که زور گرنگ الله توپی پی یا ویدیو گیم کم نیش الله توپی پی زور خوشتره بو من چیزی زیادتر لبینم که اتیکه خوم یاری کم بلان مو که سیر کردن نه و که یاری کردن با خوم خوشتره ریاکشن با گروپ بکب که بسر چاو لینکی گروپ که من لگه دیسکریپشن دانه و جوین کنو لیوی ریاکشنیشی بو اکین کاغا پاویل ابراهیم علیه سلاوی خواهی گورد لیبه ما محمد جان پرسیاره که من کاغا پاویل خوشویسته یوتیوبی شیه لینکی لیه دیسکریپشن دارم سبسکرایب بکن کسی که زور برزه و چالاکیش لبواری گیمینه و کسی که بیدیه که جوازی هی لدروی ولادانیشه کسی که زور خوشویسته یکم علیه چه برنامه یک زور بکر دهینی روشانه لسر موبایل کت طبعا موبایل هولی هم دایم کم بکاری بینم بس زبر و یوتیوبر هم چارم جا اگم لسر سوشیال میدیا به یعشد بلاو کم و رسم اوشتانه بردوام زیادتر یوتیوب بکاری هنم لدوی اویش فیسبوک لدوی اویش تیک توک بکو برنامه کن که بکاری هنم چکه با من یوتیوب خوشتره پلاتفورمه که جوانتره بلامو و فیسبوکش به عامتن شتی دوروبری خود ابینی تیک توک شتی عام ابینی لدنیا ایتر شتی که زور خوشه او سیانه بیکو بلام اول بان کم بکاریان بین هرمیان دوام یوتیوبی کردی سرکوتو برای تو برای من زور سرکوتو تره لوی که اما بیری لیکنو لبروی که به های حکمی جوازی من لزمانی انگلیزی و به های حکمی جوازی من لبنبونی سپورتی که گوره للاین یوتیوب و که بتوانه برای پاری زور با تو دابین که بتوانی کمال کانتیتی جواز درست که لو که تا خلقی که زور يعني او كونتنت انا بلاو كان او بابتانا بلاو كان او كشتي عامن بو اويك سبسكرايب يان زيابكا بو اويك بردوان بن بو اويك بريك بارا قازان شكن لر يوتيوبا لبم شو ازشتو هنق لبو شاكان برنا بيت ولا نا يوتيوبا لا تشاو او هم غدري ككراوا يوتيوبي كردي زور باشا بتايبتي لا روي جيمين وكا زورترین بابتی گیمین هی لناو یوتیوب کاتی که علی یوتیوبر علی خودتو میش که بو گیمرانه چه بود لبری در این بردوام چالاکن زور بی بابتکان هی حوال هی یاری کردن هی یاری جواز هی یاری باوکان هی چیلو کی هی آنلاین هی هموش تک هی لناو یوتیوب که اتوانیم بلای زور استی هی باشی هی لیست هی لیوتیوبی گیمینه اول چش تک من نقصتان لکومالگای گیمینی کردی برای تو وکو کومالگا که نقصتانی من لروی چیرو که یاریکانو هیه که زور بکمی اکمینه نو قولای یاریکانو و بز یاری زور باوکانش ابینین عامتن برچاو ترین لنو خلکه بلام وکو سوشال میدیا باز نکم وکو عامی خلکه که علم اینه وکو سوشال میدیا یوتیوبر هیه زور باشه لو بارانه ایشکه و حوال دانین و چیروک دانین و شتی زور باش دانین بلام وکو خلک با عامتن تو زیک اوکی شی هی راست یاری چیروکان یاری کری زیادتر ل یاری آنلاین کانو یاری کانی تو خلقی که زور شدید کره یاری کره بردام یاری اکال بالام که شک اوه زور ناس نقولای چیروکان که من اوه با خللی ازدارم که ایش باشه که زوری کرده تو با اوی که زمان انگلیزی نزنی زور به کتیه بکن با تکانی نو چیروکی یاری کن با انگلیزیه که کمی جنین خلقی که زورش خریکن بالام عامتن کمتر دیاره نجنه و گوی بلای هی خلقی زور هی که لیارکان زور قلو بده چه جیزیاتری شیلی ابینه
برای من بس او کمیه هیچ نه هموش تیگ لبواری گیمینه وکو خوی گیو برای من حالا بعثی جامعه کل دستر چی بوا؟ لجامعه لکوتا سال سالی چواره ما تو ریسرچ اکی گران اکی تو لرگی و شتیگ بر ام اهینیت که پیشتر نبو بیا خود شتیگ بر هم اهینی که پیشتر هبو برو پیشی بیا من مرحله چوار واتا کوتا مرحله کوتا قناخی خویندنی زدن کود ام کار انجامی بو برای زنی که نزنن اوی منیش بحثکم لسر دروس کردنی اپلیکیشنی که اپلیکیشنی که دروس سکین لبو موبایل بو سیستمی آی او اس و اندروید کم خوام دیولوپی برنامه کانا کم بو موبایل که نخی موبایل که پیکم انجا دوی اپلیکیشنی که بو دروس سکم انجا پرسیش نگن الا تو لبواری موبایل یعنی باشید با دنیای ولی برای من خوام اپلیکیشنی بود درست کنم. بنجو بنوانی موبایل از زنم چیو و دوکانی موبایلش هم هبو پنج با شش سال امش کم نیو خبری کی باشم هیله موبایل. موبایل عامتا با او کسانی که لبواری کامپیوتر لبواری تکنولوژی ایشکن بردستره خیراتره باشتره با ولاتی اما. اگه نه خوی کامپیوتر گورتره تو این لبواری کامپیوتر زیادیش که بالام لولاتی اما برای همون کسی که موبایلی بیه زور بکاریه. بایه زیاده تشکرم خصوص سر اوه زو سپاس برم دست خوش دست خوشی لطو اگم که اگه پاویلی زور خوشویست دو اوه خالید جمعه خالید علیه سرطا سال محمد گلو دل خوشویست امام محمد جنبینی جناب تان لگل دنیای فیلم و زنجیره و سینما چونه و زنجیره و فیلمی دل خوازه چیه والله بینم زور زور خرابه پشتش باسم کردوا حزم نه لفیلم نه لزنجیره فیلم بلام سیری پاپا کم انیمیشن کاکا انیمی مال پاپا بومبا پاپا باز کاکا گالتا کم الله ای زور سری زنجیره فیلم و انیمی وانه ناکم زاتر خری گیمم لگل توپی پی او دوشته زیاد لپیز لژیان ما رنگ یاوتو دس خوش بو توی گل کاکا انیکو اکیشین بینسو اما روسیه نازم چه زمانه اگر نو سیویتی که ادمینی گروپی گال اف وار کور شهر به من شیو لینک کلی دیسکریپشن دهنه متوانن جوین کله فیسبوک او ک گروپ گیزو جوانی گاد اف وار الا چشته کی ال گاد اف وار سری لی در نکید والا طبعا شتی زور هه ک سری لی در ناک یم پر سیار ما نتو تا کو یسن والا مکی نازای بلا ملوش تانی ک هه یعنی با تاکیدی والا مکی هل نو یاریکا زور کم شته ک نی زانم ایش همو ک سگنات وانه پرفیکت به بلون یای همو من خلل من هه همو من ک مقری من هه له مشته ک دس خوش بو توی کو کاکا پیرو جی محمدی خوشوی زوزو سپاس تیگه اینکه کومنت یک دواله چی وایلیه که دی بیت دنیا یوتیوب او که بون آنی لسرطا پال پشت دلمون ولی یوتیوب که من لبروی که حزم لگیم بوا بردوام گیمم کردوا بشیوگ لشیوکان حزم کردو بم به یوتیوبر یکو بتوانم که او ستایل یادی کرنی که خوام همه بیگیرم بخلکی خلکیش بوش یعزیادی پیبکن یا خود او حزی من همه لقلبونو لچیرو که یارکان خلکیش بوش یعزیلی قلبونو چه جیلی ببینن بزانن چهش چون ببینن لگیم اکانو من چون کردو ما خلکی کش هبید که او بیری منی هبه و منیش بیری اوان ورگرم اما زوزو کرنگا لکومیتی او بیرم ورگر تو توانی ما شیازی گیم پلی خوام گورم لا او کومل گیکل ل دورو برمان کو ابیتو اتوانه کاریګری بسر مانو هبه با کومنت یک با قصه یک با لایک یک با بوچونه کی خو اما جواکات که ما بونم نه بیکنوم لا غلی یاری کنه غوره یاری جا ساقیګه نو شاز گیتل ل دنیا گیمین بپیکین که ام هموشته ابینید حزت بو یوټیوب ابیتو ابي به یوټیوبر ککاتی کی جله سره تا پشګری باش اکن کم زوزو سپاسی همو ته انکم بیرم یل سره تای ک دسمه ک به یوټیوب او هزار کسی که زوزو بچری لسر کنالاکه بونو یارمتی یعنی کومنت یعنی نوسی بردوام داوای پارتکانی تیر یعنی که بردوام داوای ویدیوی زیادتر یعنی کرد او زور زیادتر وایلی اما کرد و پالپشتی که اما بو کپتوانی بردوام بین بلا هم وکو یوتیوبران که یارمتی یعنی بیدم کاک جیر کاک زانه زیاد لپیویز یارمتی یعنی هم هاورانی تری یارمتی یعنی این هر وکو کاکا کامو کاکا میروانیش لای خوان شتی کن شیر کرده بی بلام او دوانه بچری همو دقیق باسی کنال حمکورشانه کرد توالی هاو بیسیک دروز بو با 10,000 کسی که اوش زور زور گرنگه لسرتا بوی بردوان بید چکه همو کسی که پیسی با پال پشتیه که بوی بردوان بید یا خود فکری که گوره که بتوانی بیگه یعنی تر او دوشته بیه کوایی لیکدین که بردوان بین انشالله بدلی ایوش بو هیچ دیگش بیه کمو کردینیه لکمو کردی من بپورد دست خوش بید کاکا یوسف علی الله به تمایی نیت پیس فارا کت بکید به پیس فارا وگزانی تمانی پیس فارا که زوری نمه ها بدلنی هایی و
انشاء الله اگه خواهی گوره بی کات پیش 2023 ایکیم به پلیسیشن 5 بلام من هر اوکات جوتم پلیسیشن 5 ناکر متا نرخکی یکم زور دهانه بسه بود چی نرخکی زیادری پی بم کلکاتی که خواهی پلیسیشن اکر نرخکی اونه برزینه اما خالی یکم خالی دوم هیچ پیویز بگواری نکات چکه هیچ یار یکنیه لیره نبید اوش خالی که گرینه بودم لنزی که گادوفار های کرم که حزکم گادوفار بود چی تامود چشه FPS برزوا یا خود رفرش ریت برزوا بکن بایی چشی زیادری دبینه هم خوشم هم او برزانشی که در یوتیوب سیرگان یوتیوب ممنه با لوانه هر نم کوریا با گادوفارش بلا هم حزکم که هموانیش چشی دی ببینن و با کوالیتی که زور برز بیو و خوشیش پلیزشن پیجار هاو بیو دست خوش بیو لپولی شش معدلت چند بو معدلی من هفته و یک بو بلا هم سال یکم هشته مهنه من لبری بس یه سال بریم هشته مهنه دواتر هفته و هشته مهنه دوائی کردم به هفته و یک و من یعنی پیجنیاری و با همو تانگم خود تان میل نو یار یکم سال برون دایم باشتره بید چکا به طاقت بی بزار بی و هنگ جاریش اموری که جواز بود و رخصه من لو کاته ابو با مزهره و ماموسانه هتا و با مکتب و من ناچو و ها کمالکشتی زور رو یا زور نخوش بو با من ایتر وایلی هاو بمشه از توانی من طایب کن بلا هم سپاس بخواه یعنی دایم بیرد لای او بیا که علی شتیکل دزه چه خواهی گوره شتیکی باشتری بود انایی او تا ببینه اگر او کاته در چومه لانه اسه یوتیوب امنه بوه یا خود لانه لیسه لشونه که خراپه و جیرامه به حزی خواه امنه بوه اسه به حز و خوله خواه مخوینم اما شتیکی زوزو باشه سپاس بخواه گوره دست خوش به کاکا ایوب احمد الله خاله همه هیوام تمن دریشی تا پرسیاره کمه اگر بود رک کوید حزه که کردوستان به جبه هلیل اروپا بجی طبعا او پرسیارم زور لیه کری دست خوش به کاکا ایوب جان هر کاکا ایوب اکتیفی شکو من زور اگه براکن لده سالی و اما یعنی بیروک باری من بوا تو ما اگر اروپا که کاتا پیمانو خاریج خاریج جواب من زنی او دیوشاخه که خاریج لسان ادری ساعتشون با او دیوشاخه که مبزم او بخاریج او کاتا واقع بود یا چی بکنین بیرو باور من واقع بود بیر کرنو من واقع منال بود بلا هم لو ده سالی و یعنی خیال مو بود یعنی هر او قسم کرد و زو سیر بود یعنی پرسیر لگ بود او کاتا او باو زو پرسیر زو زو باو بود چکا خلقی که زورت شو با خاریج و خلقه هاتو و نازم چی هاتی کلو پیکل آنو حزب چی با اروپا همون نعقه به وزیر ریش به بالتونیش حزم لینی افچم استش در سر همان بیرو باورم که نه نبی اولاتکم ابی خون ملاتکی خون بجه نعلم بحکم اونه که بلا ملا من خوش رویستیم با اولات یعنشتی راست اولاتی خون خوش روی بلام خزم و کس و دوست هموی لیره خوشترین شد کسکانی دورو برتن حز و خولیه دهنشتن لگل آن لانه لهموشتی باشتر بید طبعا من چوار برای لخوم گورترم هیه زور به طاقت به من برادر زور نزیکم نیه بلم بردوام لگا برادر کنم هر خالصه یک و یک دو برادرم هی تو زنزیک بن ایش زور به یک و نبین لانه جایه به من یک دو سه جاریک تری بینی بلم بردوام قصه من هی اگر لسوشوال میدیاش بی بس کت یک به طاقت من برام زوره چین با خو من به یک و دانشین قصه کن چین بلای باکم باکم و رفیق گوه به یک و دانشین قصه خوش کن حس که چین با شوی نیک حز من لی به اگر رین ایتر با اما جایی که خوشی هی عیله که من پیز با نگه که بچمه دروی امشته که شتی که زور خوشه و دنیایی که من خوش کردوه دنیای منی خوش کردوه یعنی من لنا خیزان سپاسی خیزانه کانی شما کم هر کسی کرد ریاض نوزاد علا تو خواه ترسی که و حیکاتی لفیدیو کانا صوت برز اکی توا زوزو سیری املاولا اکی وقبلا یکی ید بو طبعا جاران او ترسم بو کاتی که تقریبا او نزیکی حود مانگ هشت مانگ ابید من اصلا استودیو خوامم لشونی خوامم لجوری تایبتی خوامم و خانوکه بشی خواروی خوامانه هموی خوامه لیر دانشتوم هیچ کشه اینی یعنی اگر هاواریش کم بقی جنم هیچ کشه من نیه بلام جار جار سیری که املا اولا اکید علی بزام کز نهات و جاری و بو یاریم کردوا یکی حتوا با دیار مدانشتو اگم نخوام نبا این سمعام لجوه بو یام ویدیوم کردوا او رویا و بو چاجا که زو هاواره که کم سری گیم لولا که اون زمان کس نه تو ترس نه بیا باق میلینیه بلن با درگوه بو من چکا جارا ترس ما بو هاتو هارم نگه سل فیفا گه هاتو هاره که میچ کشم نیه لبری لقاتی خوم هم میچ کشم نیه ترسی دایی بو باق بزیت باق چکا دایی کشه نیه لعائله ها بلن باق مشکلی یسا باقم را تو خوی فیسبوک و تیک توک روشتی یه چشه اینیه با خوی بکاری یعنی سری قرآن و آجال روشتی و اگر زوزو خوشه بخوشی
بەڵام جاران تێ ناگەی لە هەستیە مەکە بینی مە هاوارەکەی نوشتەکەی ینی بەلایەوە زۆ زۆ سیر ێسە شتەکە ڕات و خەڵک بە ئام ڕات و باشتر بەس بزانم لۆ پەڕۆنبووەکان دانانەی دایانێم کاکە ئەحمەدجان بەسەر چاو کاکە شابینی گروپی حەمە کوردش چاوی ماچەکەم ئەدمینی چالاک زۆ زۆ کوڕی چاک زۆ زۆ خۆشەی هاوڕێی نسیکم کاکە شابین ئەڵێ یەکەم ئەگەر بتوانێ بەدڵی خۆت یەک شت بکەی بۆ کۆمەڵگەی گەیمینی و یوتیوبی کوردی ئەو شتە چی ئەبێت وە بۆ وڵای ئەوەی حەزم لی بێوەیە یاریە دروست بکەم کە بۆ کۆمەڵگەی گەیمینی ئێمە بڵێن ئەوە یاریەکمان هەیە کوردێک دروستیگرۆ بەڵام عالەمی بیارەکە نەک بۆ کوردی بێ ئەزام تۆ فکرێت بۆ ئەوە نییە ئەزام داواکەی تۆ ئەوە نییە کە بڵێ چی بکەیت لە یوتیوبی کوردیە حەزەکەم یاریەکان حەقی خۆیان پێ بدرێت زۆر زۆر حەزەکەم بۆ نمونە یاریکی وەکو ئەساسنسکری چیرۆکێکی زۆر قوڵی هەیە بۆ نمونە یاریکی وەکو ئۆری ئەوەی کە لە ئەکس بۆکس هەیە یاریەکی زۆر تایبەت و نایە بە حەزەکەم ئەو چێژی کە من ئەیبینم ئەو قوڵیەتی من لێ قوڵە بمەوە ئەو هەموو کتێب و وەرەقە و بنووسین و شتی لەسەر ئەخوێنمەوە خەڵکیش بۆ شێوازە بێ هەوڵم بۆ یاوە و هەوڵیشی بۆ هەموو بەردەوامیشە بم لێ ئینشاءەڵا یعنی بەبێ مجامەلە بەڵام ئەگە بتوانین ئەوە بکەین ئەڵێ گەورەترین سەپۆرتەرانت کێ بوون لە سەرەتای دەستپێکردنەوە تا ئێستا جگە لە من و بیلال و عەبدوڵڵا تەوانێ ئەوە زۆر زۆر پشتگیریتان کردووم لە هەموو کەس زیاتر بەڵام وەکو باسم کرد کە ئەگە ژیر و مامەزانە زۆر زۆر سەپۆرتیان کردین دەست خۆش بێ کاکە عەلیش بیرم نەچێ کاکە میریش هەر گروپی حەمە کوردش کاکە عەلی و کاکە میر ئەو دوان ژەر ئەدمیت بوون دەستیان خۆش بێ زۆر یارمەتیان ناوین پرسیاری دوایەوە عیماد خالی تۆفانیشە چاومانە کاکە عیماد وڵایکی شەکەم مامە دەڵێم ئەگەر بیتە سەر ڤیدیۆیەکی خۆت یان ئی هاوڕێکانت نەبێت تەماشای کێ ڕست لایک بکەیت و داونلۆدی کەی دوایی پێخە تەماشای کێوە بە ڤیو حیسابە دەست خۆش بەردەوام بن ئێوە جوانە بە ئێوە جوانە یوتیوبی کوردی چاو ماچەکەم کاکە عیماد جان زۆر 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 ئەکتیڤە هەڵە نەبم لە 1000 و 2000 سەبسکرایبیشەوە لەگەڵ کەناڵەکایە هەم لە یوتیوبیش هەم لە فەیسبووکیش لەگەڵمانە دەستی خۆش بە سپاسێکم طبعاً ئا ڤیدیۆیەک داونلۆدی بکەی هەن لە ناو یوتیوب خۆیان داونلۆدی ئەکەیت و سێری ئەکەیتەوە ئا بە ڤیو حسابە ئا حسابە ئەو بابەتانەی کە تۆ سێریەکەی وەکو ڤیوەکە حسابە وەکو ڤیو وەکو لایکەکە حسابە بۆ لەبەرێک کە تۆ لایکێک یان ڤیوەکەت بۆیەت دوایی کە ئینتەرنێت ئەکەیتەوە ڤیو لایکەکە بۆ حسابەکە یوتیوب هەست بەماکە بەڵام لە ڕووی یەکشتەوە زۆر زۆر خەلەلە کە زۆر گەورەی ئەو خەلەلەش کە زۆر زۆر زەرەریشە بۆ یوتیوبەرەکە ئەیش وەستایمە ماوەی سێرکردن بەلای منەوە گرنگ نییە چەندێک ڤیو هەبێیان لایکی بێ بەڵام بەلای منەوە گرنگەکە یابزانم ئەو کەسانەی لە ناو ڤیدیۆکەیەوە تا چەندێک تاکۆتایەکە سێرێکن سایاسی ئەو کەسانە سایا بیست بۆ نەبڵێن بیست زاکە سێرێکە سایا بیست ئەکاتە چەند ڕێژێک بۆ نە چەند هەزار کەسێک تا کۆتایی ڤیدیۆکە ئایا سێریان کردو ئەی من لە کۆتایی یا قسەی بۆکەم و چیرۆکی بۆ بازەکەم و زۆربەی کات زۆربەی ڕوونکردنەوەی چیرۆکەکان ئەخەمە کۆتایی یارێکەوە ئێ باشە گەڵ نەهاتە بێتە کۆتایی یارەکە تێنەگی وە بەیانیش سەیری ئەڵقەی دوایەوە شکا تۆزێکی ئەوەڵی ئەمە کێشە بۆ من دروستەکەوە یوتیوبەرێ و یوتیوبیش حسابیەکە ئاڵێم کەسە بە سەیری ڤیدیۆکەی کردو و لایکی کردووە یعنی ماوەیەکی زۆر سەیری نەکردووە بۆیە لەو کاتەیە خەلەلە ئەمە بە پێی قانونی یوتیوب ئەم خەلەلەی هەیە کاتێککە تۆ بە داونلۆد سێرێکی یوتیوب نازانێت تۆ چەند دەقە سەیری ڤیدیۆکە کردووە بەڵام وەکو ڤیو ڤیو بێت وەکو لایک لایکەکەشی بێ بەڵام ئەگەر بێت و خۆت داونلۆدیکەی لە ناو مۆبایلەکە تا سێری کردی بێ و لایکی کرد بێ بە هەمان شێ وەکو ئەو وایە کە داونلۆد دەکرد بێ لەناو یوتیوبەکە تەنها ڤیو لایکەکەمان بۆ یەکە ئەو شتە دوو شتە هیچ زۆر گرنگێکی ئەو توی نییە ڕاستە لایک دەوری ئەبێ بۆ نە بۆ خەڵکی زیاتری ئەنێرێ تۆزێک بۆ نە ڤیوەکە تۆزێک بۆ خەڵکی زیاتری نە بەڵام وەستایمەکە لە هەمووی گرنگترێک کە ماوەی سێرکردنی ئەو ڤیدیۆیە ئایا ئەو کەسە چەند دەقە سێری کردووە ئایا کەسێکی کە چەند دەقە سێری کردووە ئایا کەسێکی کە چەند دەقە سێری کردووە بە هەمووی چەند دەقە سێریکراوە من ڤیدیۆم هەیە بۆ نەی گاد ئۆف وارەکان ئەچێتە نزیکی 5000 سەعات 5000 سەعات خەڵک سێری کردووە لەو 20000 کەسە 5000 سەعات خەڵک سێری کردووە ئەم ڤیدیۆیە لە کاتێکە کە 20 دەقەشە خۆی لە 20 دەقە یان 40 دەقە سەعاتێکی تەواویش نییە 4000 سەعات 5000 سەعات جایە 8000 سەعات جایە 12000 سەعات سێر کراوە کورتیاتی نزیکی 20000 سەعات سێریش کراوە یعنی ڤیدیۆواشمان هەیە بەڵام ڤیدیۆشمان هەیە کەوتووە لەبەرەوەی کە کەمتر سێر کراوە ماوەکە یان داونلۆد کراوە یاخود ئەو کەسی هاتووتە ناوەوە تاکۆتایی سەیر نەکردووە وتیت ئێمە دوور درێژە کاتێکە سێکەم وتایە کەڵەکە بۆ سەیر نەکردووە بۆیە داونلۆدکردن خەلەلە خراپە ئەگەر ڕاستۆ خۆ سێیەکی باشترە بەڵام من پێشنیاری ئەوە ناکەم کە داونلۆدی نەکەی بۆ لەبەری تۆ پێویستە چێژدە و ڤیدیۆی من ببینی ئەو ڤیدیۆی من بۆ ئەوە دروست کراوە تۆ چێژی لێ ببینی حەز و خولیای خۆتی لێ ببینی لەگەڵی شافیری چیرۆکی
ناو یاریەکە بی. ئەگەر ئینتەرنێتەکە و خراپە و داونلودەکەی دوای سیرەکەی ئەوە بکە، هیچ کێشە نییە. من کێشە نییە بەلامەوە ڤیوەکە زیاکە، وەستای زیاکە، لایکەکە زیاکە. گرنگ نییە میمێ تۆ چێژی لێ بینی. ئەوە زۆر زۆر گرنگە. ئەگە وەکو سەپۆرتێک حەزەکەی سەپۆرتمانەکەی داونلودی کەسێکە بەڵام دواتریش ڤیدۆکە کە خەتت هەبوو بیخەسەری و بەجێی بێڵە قەچێکە بانێک کاتمان ببێ. ئەگە حەزەکە حەز نەکرد نە خولیای خۆتێک مێە بۆ ڤیدۆکە چۆنە حەزێ واسێریکە چۆنە حەزێنی واسێری مەکە ینی بەڕە ئی دڵی خۆبکە ئەوە بۆ ئێمە زۆر زۆر گرنگترە. دەستە خۆش بێ کاکە ئیمانجە. ئامانج عمر هیچم نییە بۆت خوا سەرکەوتوت کا بە زیوادام زوو بەشکانی گادبادانێ دەست خۆش وڵا گادبارەکەمان تاو کرد ئەمە پێش پاوکردنی ڤیدۆکەیە. مسپاس لەگەم کاگامان جیان تۆ خۆشەویست و ئەزیزی تۆفانی شەو دەمێکشە لەگەڵمانە کاگامان شەوکەت کەی ئێس ئێچ وەڵایی زۆر خۆشەویستە کاک شەوکەت جاجە پۆست و لای گشتیشمان بۆکە سپاس یەکەین ئەڵێ بۆچی هەندێک جار دەست دەکەیت بە یاریەک بەڵام دواتر واز زێ دێنیت و هەموو باتەکان دانانێ پێشتریش کەمێک ڕوونکردنەوەم لەسەر ئەوەیە. کاتێککە ڤیددیوەک دەئەنێت بڵاوی ئەەکەیتەوە یاریەک ئامانجێک هەیە لە لای منەوە. ئیتر یوتوبەرێکی کە چۆناییە یان یوتوبەرێکی تر ئامانجیکانێ ئەو من نازان بەڵام وەکو شخصی خۆم ئامانجێکم لێ دانانی ئەو یاریەکە ئەگەر یاریەکە چیرۆکی بێت یا خودەکە حەزێکی وەکوی فیفا بێ حەزەکەم لە چیرۆکی یاریەکە وەکو خۆی بگا بە تۆ. من سێریەکەم وەستایمەکە سێری ئەەکەم بڕۆ ئەەکەن یاری و هەیە. 15000 بینەری هەبوو 15000 15000 زۆرە یعنی کەم نییە. بەعامەتەن ڤیدیۆی کانالی ئێمە 15 بۆ 25 بۆ 35 تا 40000 کەس سێریەکە 15000 ڕێژەیەکی باشە. کاتێکم 15000 کەس سێریەکە جاری وە هەبووە هەموو 15000 کەسەکە 1500 ساعت سێر کراوە. لە کاتێکا ڤیدیۆ هەیە 10000 کەس سێری کردووە 4000 ساعت سێر کراوە. هێ باشە بوو واتە ئەم ڤیدیۆیە کلیکی زۆر لێکراوە بەهۆی سەمنیاڵەکەەوە کلیکی زۆر لێکراوە و یعنی بابەتەکە بۆ نەگادووار بۆ یاخ بۆ نە ئەنچارتت بۆ لازۆڤز بۆ خەڵکی زۆر حەزی لەمی ئاریانێ بەڵام کاتۆتە ناوەوە زووتر چۆتە دەرەوە لە ناو یاریەکەیە زووتر چۆ دەرەوە لە ناو ڤیدۆکە بۆ تااقەتی نە بۆ 5 ساعت بە دیاریارێک بۆ دانیشتدا تااقەتی نە بۆ حەزی چیرۆکەکە بەلایەوە دوور و درێژ بۆیان زۆر قوڵ بۆ لی تێنەگەیوان لە کە ستایلی ئەوانە گونجاوە. سێری ئەەکەی ئەم هەموو ڤیددیوێ و کردووە و بە چڕی باسێکی تو نەگەیوە بەگەی مەرە نەگەیوە کاتە با بوەستێت با لە شوێنی خۆیان ڕابگیرێت با تەواو نەکرێ بەسەریا بڕێن بە بەلاش مەکتتەبە ها سە مەکتتەبی خۆمان سێریکە قوتابخانە تەواوەکی شادەیەکە پێکە چیسێکی جنازانی بۆ لە وڵات ئێمە بۆ لەبەری پەروەردەیەکی سەقەت دروست بووە لەناو ئەو کۆمەڵگایە بۆ ئەو خوێندە لە لای ئێمەش لە ناوی یوتیوبە هەندێک جار بۆ هەندێک یاری پەروەردەیەکی سەقەت دروست بووە ئەڵێ ئەساسی ئەڵێ بەخوا یاری خراپە کاڵە هەند چاتە بەخوا یاری خراپە یان بۆ نەکە ئەڵێن یاریکی ئۆری یاریکی بە قوتی ئەکس بۆکسی شەکەی سێکەی بەخوا یاریکی ئەو نییە. لە کاتێکا تێ ناگاکە لە ناوە پڕ لە چیرۆک لە ناوە پڕ لە شتی تازە لە ناوە پڕ لە شتی نوێ یان بۆ نم لە کاتێک یوتیوبەرێک یاریکی کردووە یوتیوبەرێکی کە ئەیکا ئەڵێ نا بەخوا لەوێ سێرم کردو ئەو حەزی خولی خۆتی ئەمە ڕێگری لێ ناگەێت چۆن بیرەکات و هیچ بەلامانەوە ئەوە ئەو گرنگ نییە کە ئەو چەندێک حەزی لێ ڤیدیۆکە چەندێک حەزی لێنەوە بە خولیای خۆتی وکو پێشتر باسم کرد بەڵام کەیەت سیری ئەکات با تا کۆتایی سێکە نەک پێنجزەکە هێ پێنجزەکە سێرەکە لای من پیشانەیە هەمووی پیشانەیە بە داتا تا چ دەقەی سێکەوە سێرەکەم ئەو شتێک کە من ویستیمە لە یاریەکە نەگەیوە بوو باو یاری بۆستێک کۆتایی پێ بڕاتە ئەو لاوە بۆ کاتێکی تر بۆ ساتێکی تر بۆ جیاوازتربوونێکی کەناڵەکە ئەجا ئەو ئامانجا پێکین هەنێک جار وەکوی باسم کرد بەسەریا ڕۆشتوین و هیچی ڕووینە هەروە گوابێ نەبوو بێت چەند دقەیەک سری ڤیدۆکە کرا بۆ خۆش و تاڵ هەرەون ئەوە ئامانجی من نییە ئەگە ئامانجم ئەوە بێت لە جااتی ڤیدۆگەیم بکەم ئەچم بابەتی زۆر فانی و زۆر پێکە نین و زۆر گاڵتە و گەپێک بڵاوەکەینەوە لە کاتێک ئەمە ساتێک بۆ پێکە نینمان حوت جار بڵاو کراوەوە لە ناو هەموو کەناڵەکە لەگەڵ دیسکۆر پێ بکەنێ حوت جار هەشت جار بڵاو کراوەوە بە هەمووی چواردە ڤیدیۆ ئێمە 600 ڤیدۆم داناوە 600 ڤیدۆم داناوە 800 ڤیدۆم داناوە چواردە ڤیدیۆی بۆ پێکە نینە بۆ حەزە بۆ خولیایەکە ئەوەی تری بۆ گەیم بووە بۆ ئەو بووە کە ئامانجێک بپێکێ ئەگە ئامانجەکەی نەپێکا کتێبەکە داخە و بەجێی بێڵە بۆ کاتێکی گونجاوتر بەلەمان چییە دنیا هەر ڕوا دنیا هەر سێری یوتیوبەکەی هەر خەریکی یوتیوبە بێ هەر خەریکی دنیای گەیمە بی بەڕای من ئەوە ڕاسترە لەوانەیە هەڵە بم بەڵام بەڕای من ئەوە ڕاسترە. دوای ئەوە دەست خۆش بە کاکە شەوکە جان کاکە هەستی لەو کاتەوەی یوتیوب بدەیە خۆشتری و ناخۆشتنی ساتەکان کەی بم بە هیوای سەرکەوتنی زیاتە خۆشەویستی کاگەستیش هەر سپاسێکین کە
زۆر ئەکتیفە لە کەناڵەکە کۆمنتش زۆرەکەات وەکو یوتیوب بڵێ ناخۆشترین سات یعنی لە دەرەوە نازانم مەبەسەوە بیانە بەڵام وەکو یوتیوب خۆشترین سات بیرمیەت ئەو کاتە بوو کە بیۆن تو سۆسمانە کرد یاخود گادوواری 2010 خەڵکی بەپەرۆژ بوو بۆ یەک سانیە سێرکردنی ئەڵقی داهاتوو ینی ئەوانەی کە سەیری کەناڵەکەیانە کرد لەبەر چی لەبەر حەز نا من ببینێ و یاریکاکەم و جوان یاریەکەم نا خۆم زۆر جوان جایە لە گادوارە یاری ناکەم لەوانەی لە یوتیوبەرەکانی جواتر یاریکەم بەس وەکو ئەگە ئام بیری لەگەیتەوە گەیمەرێکی زۆر باش نین ڕیاریکردن بە گادووار یان بەیارێکی چیرۆکیەوە بەڵام ئەوەنە قوڵە بوومەوە لە چیرۆکەکە ئەهات بەرەو ڕوم ئەو کەسە بەردەوامە بووم زۆر زۆر حەزمە کرد ڤیدیۆیەک حازرکەم ئاسایی بوو لەلام ئەگە ڤیدیۆیەکی 30 دەقە 8 بۆ 9 سەعاتی پێ بوو پێ بچێت ئاسایی بوو لەلام ڕێدێت ڕدێمشن بەنزیکی 5 بۆ 10 ئەڵقە نزیکی 90 ڕۆژم پێ بچێت ئامادەکردنی زۆر زۆر ئاسایی بوو لەلام بەڵام کاتێک ئەهاتن بەرەو ڕووم بەرەو ئەو چیرۆکە بەرەو ڕووی من نە بەرەو ڕووی ئەو چیرۆکە بەرەو ئەو قوڵبوونەوەیە هیچ گومان لەوەیانە بوو کە بەردەوامە بووم هیچ هەستم بە ماندووبوون ناکرد ئەوە خۆشتنی هەست بوو بۆ من بەس کە یەکی گوگوی ڕیدەکە کە ناهاتن بۆلام 90 ڕۆژ من خەریکی بووم بەڕاستی ناخۆشترین ساتم بووە لە ناوی یوتیوبە وەکو یوتیوب ناوەکو خۆش و ناخۆشی ساتی زۆر خۆشمانە بۆ بێکەوە فیفاگەش زۆر زۆر بەلام خۆش بوو بەڕاستی هەستەکەم خەڵک زۆر لەگەڵمایە ئەڵقی داهاتوو لەگەڵی نایاریەکەی لەگەڵ ئەفتاڵەکە و دیبزین لێباد لە دەقەی ئەوە ناپێکەنی نێگەنێرە دەقەکە نووسی سێ دەقاکەی ها لە یا گۆڵە لێکراتەوە و منجی ئەوە منازان چی ها ئەمە زۆر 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 چێشبەخشە بۆ من زۆر زۆر خۆشە ئەوە کە پاریسیش گۆڵەکەی لێگردین لە کوردستان لە کۆتاییە ئەبتاڵمان دۆڕان بە جدی زۆر زۆر ناخۆش ئەم شتانە خۆش و ناخۆشن لە دنیای یوتیوبە دەستە خۆش بێ هەمەی ئاراز زەڵێ کە دەستکی بە یوتیوب ئامانجت چی بوو ئایا ئێستا و ئامانجت ماو لەسەری بەردەوامی یان گەورەبوونی یوتیوب بترسد لە کەمبوونی ڤیو ڕێڕەوی سەرەکی نەگۆڕیوە یان گۆڕیوێت یان نەیگۆڕێ بەسی ئەوەیە زۆر سپا بەڵام بیتەوە میشە سەکۆدی بە قوربان کاکە هەماری ژان یەک ئامانجم هەبووە قوڵی چیرۆکی یاریەکانم ببەخشم بە خەڵک ئێستاش بەردەوامم لەسەری بەڵام تێگەیشتوم لەوەی کە ئەکرێت ئەوەی من ئەمەوێت نەگات بە خەڵک بۆیە پێویستە شێوازەکە و بگۆڕی بۆی بگا بە خەڵک یەک ئامانجاوێت ئەتەوێت بگا بە خەڵک بەڵام شێوازی گەیاندن بە خەڵکەکە جیاوازە مامۆسا هەیە زۆر زۆر زیرەکە بەڵام نازانێ دەست بە تەلەبە بڵێتەوە مامۆساش هەیە کە زۆر زیرەک نییە بەڵام جێوێکی تری هەیە بۆ گەیاندنی دەرسەکە قسەیەکی تەلەبە زیاتر بەڵدەی زیاتر لە دەرسەکەشی دەرەچوون زیاتر لە دەرسەکەشی تێگەن کە چی بەقەڵ مامۆساش زیرەک نییە منیش تێگەیشتم لەوەی شەرد نییە ئەو شێوازەی کە من ئەمەوێت سەد لە سەد بۆ شێوازە بڕۆم لەگەڵی بۆیە پێویستە بە شێوازێکی کە بڕۆم لەگەڵی بەڵام یەک ئامانج پێکەویش ئەوەیە زیاتر لە چیرۆک یارەکان قوڵ بنەوە بەس منیش ئەو ئامانجم هەیە بەبێ مجامولە خۆشەویستی پرسیارەکەی زۆر درێژە کاکە دیلانی خۆشەویز یەکەمی گروپی حەمە کوردش کە خەڵاتمان بۆی هەیە کە ئێستا پری ئەپرووڤیش کراوە لە ناو پۆستەکانە واتە کاتێک کە پۆستێکە لە گروپی حەمە کوردش پێویست بۆ ناگە ئەدمین وەریبرێ ڕاستەوخۆ پۆستەکەی بڵاو ئەبێتەوە کە من دەستخۆشی لێکم زۆر زۆر چالاکە زۆرترین پۆستەکە هەمووشی ناڵێم هەمووی بەڵانسان نەونوی بۆ زانیاریشە کەەوە زۆر زۆر گرنگە لە پاڵەوەی زانیاریشە زانەکە جوان ئەگەێرە و خەڵک لایکی شەکە خەڵک بەدڵێتی هەیە زانیاریە گێنە بەڵام بە شوێکی خراپ ئەڵام ئەو زۆ زۆر بە جوانی گێنە و زانیاری زۆر ژێنێ و خێرا زانیارەکانی ژێنێ و لەگەڵ ئەوشا کۆمنت زۆرەکات و لەگەڵشمەە تاوان ببوونەوە ڤیدۆکە وەسا زۆ زۆر سپاسی کاکە دیلانەکەین ئەڵێ سڵاو مامە حەمای یەکەم چ کەسێک وای لێ کردی کە بیتە دنیای گەیمەوە حەزی لێ بکەیت یا ئەتوانیت بڵێ چ یاریەک بوای لە تۆ کرد جیهانی گەیمت خۆش بێ بەڵای یەکەم یاریکە کردم بیرم یە لە سنتەرێکی گەیمی نابوو لە شاری کەرکوک لە بری من لە کەرکوک لە دایک بەڵام عیلی ئێمە خەڵکی سێمانی یعنی نفوسمان سێمانیە بەڵام چەند ساڵە لەوێ بێ من لەوێ لەدایک بووم دوکانێکی گەیمی لە بەردەم ماڵمانە بوو حڕێک ئاوا دەرگاکە دەکردەوە تۆزێکە چی بەلایەکە یەکسەر دوکانی گەیمینی تیابوو کە ئەو کاتە دوکانی گەیمین کە ئێستا پێڵێن گەیم سنتەر ئەو کاتە پێوترا دوکانی گەیمین یاخود دوکانی پلیستیشن یان دوکانی یاری ئەتاری یان دوکانی ئاپشتانی پێوترە بیرمی ئەچوم لەوێ تیکن مەکرد لەگەڵ کراشە زۆر زۆر خۆش بوون زۆر زۆر حەزم پێی بوو ئەنی شتێک بوو خولیاک بوو لە ناو ناخمە دواتر برا گەورەکەم کە بەهۆی ئەوە من سوپاس یەکەم کە لە خۆم گەورەترە کاکەشنگاری خۆشی زانێ هەنێک شتان بیناسن سناپەکەی دانم لە دیسکریپشن توان لە سناپ لەگەڵی بن ئەهاد ئینی یانا پلیستیشنی ئێهێنا پلیستیشنی یەک بەکرێ ئەو کاتە بەکرێ پلیستیشنە دەێنا کرێ دەیا بە دوکانارەکە
بۆ نەگە پلیسشنێ بە سەد دینار بۆە با بڵێن دینار بۆ کاتە بڵێن بە سەد دینار بۆیان بڵێن بە سەد هەزارە بۆنە ئێمە چیمانەکرد پێنج هەزار مانەها شەو هەتاوەک و بەیانی لەلای ئێمە بوو یعنی 24 سەعات لەلای ئێمە بوو دوایەوە بۆمانە بردوێت چا بە سیقەوە و اینە بوو شتێکە بشکانە با بوو کڕیاتەوە منا لای تیانە بۆ هاتنە سەر ماڵە زۆر خۆش بوو کاتە بەکری هێنای یاری میگ میگ بەکڕ مارد زینەکە مارد زین شیپن دۆگن مۆڵفکێن مەسەر شاشکە توان سیکن لە کەناڵەکە هەموو ئەڵقەکانی مادانەوە حەز و خولیایەکی خۆشم بوو توانیشم ئەو ئامانجێ و بیرکردنەوەی کە هەمبوو لە یارگا بیبەخشم بۆ ئێوە ئێوەش لەگەڵم بوون کە ئەو ئاملیەکا بەردەوام بکەوە و پێشتر بازم کە ئەو شتێکی زۆر زۆر گرنگە سیری بکەن تایەتی یاریەکی زۆر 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 مێشکی زۆر زۆر جوان فانی خۆش شتێکی زۆر زۆر ناوازە بوو بۆ کاتە کە یاریم پێکرد ئەو یاریە وای لە من کرد بەردەوام بم لەسەر ڤیدیۆکە کە چێ پێیە کاکە شنکاری خۆشەویستی برام کە بۆیە هێنام بەکرێ هاتم یاریمان پێکرد تەعان زۆر کەمەیانش یاری پێ بکەم لەبەرەوەی کە مناڵ بووین وەخوا خولیان هەبوو بۆی کاری پێکەن نەش بوو هەموو ماڵەوە نا بڵێزێشنێکی بێ بە 20 گەڕەک گەیم سەنتەرێ بوو یاری تیاکرد بە 20 گەڕەک بە بلانێ بڵێم بە 1000 ماڵ گەیم سەنتەرێکە بوو خەڵک یاری تیاکرد پلێسێشن ئاواش پڕۆ خەڵکێکی زۆر شریتەکەی ئەهێنا قەباخەکەی ولای ئەهێشتەوە و دەسکی ئەکڕی لای ئەمایەوە و پلێسێشن ئەگایکە بیکڕیایە ئیتر لەو گەڕەکە زەخامەت خۆی بوو زەخامەت ئەی هێنا یاریە کرد خوان ئەوە یاریان پێ کرد بەڵانێ بڵێم بە هەمووی نیو سەعاتیان نابم شەو تا بە ئەی کەس ناخە و یاریکە تا کارە با بڕا جا خەزنوشتیش نەبووهاتەوە یەکە بکورە زۆر زۆر خۆش بوو سەردەمێکی خەیاڵی خۆش بوو خەیاڵی جا ئەو کاتە بەهۆی منەوە ئەیان هێنا یان بەهۆی خاڵەزاکەم ویان هێنا کە زۆر تێکەڵ بووین عیلمە ئەیان هێنا ئانو چی پاریان لە باوک مەسەند ئانو ها حەزی لێیە بۆی هێنین بەخوا هەر داواکە جا منیش هەر داوامە کرد ئەچوون یانە نابڕاگە سی دەقیاری بکرد ئەو نزیک 24 سەعات یاریان پێک لەوانە بڵم 10 سەعات یاریان پێکرد نیو سەعات من یاری پێکرد تا دواتر لە پێنج ساڵی باسی کەی بۆکەم 4 ساڵی 5 ساڵی بکەن لە پێنج ساڵی باوکم چوین بۆ بازاڕ وتی وەرە چوین بۆ بازاڕ پلێسێشنە بۆ کڕم باوکە لەو ڕۆژە خۆشەکە خۆر چوین پلێسێشنم کڕی هێنامانەوە یەکەم یاری چی بۆ کڕیم کراش باندیکوتی یەک بووە قەت بیرم ناچێ بووی ئەو سەرەتایی کە لەناو کەنار دەریاکە ئاواکە چاوی والیەکە قەت لە مێشکم ناچێتە دەرەوە هێنامان یاریمان پێکرد کە خۆش بوو خوایە چ جێوێکی هەبوو ئەو کراشە چ جێوێکی هەبوو دروست بووم ئەلیۆ ڤیدیۆ گەیم لەلای من دروست بوو دواتر دوو گۆڵی زۆر زۆر وای لێکردم بەردەوام بم لە یاریکردن لەوانیش ئیتر کە لە هەمووی زەخمتر بێت لە دوای ئەوەی کە گەورە بووین دوای هاتینە سلێمانی پلێسێشن دووم کڕی PSC PlayStation 2 بوو لەگەڵ GTA San Andreas ئەو یاریە ناخی منی سوتان ئەوە نەم یاری پێکرد بیرمیە ئامەزاگەم کە ڕێبی پێسشی بازم کردووە ئەچوو ماڵیان یاری مەک بەزەم بینی کە خۆشە سەیارەکە دابەزی پۆلیس دواتەکە لە درایڤەری بلێگا دانابەزی لە دابەزی واو تەقاکەیت بەتڵی خۆ بۆ چوو بۆ ئەچی زۆر زۆر خۆش بوو چی بۆ خارج بۆ دیشاخەکە شتێکی زۆر زۆر خۆش بوو چێش بەخش بوو بۆ من بەڵام دواتە پلێسێشن 3 ها بە هەمان شێوە GTIV بۆیە GTIV شم لە کەناڵەکە حەزم لێی بوو بە حەز و خولیایەکی زۆر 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 یاریم پێکرد لەگەڵ PSC 2 نوێیە ئەو کاتە زۆر زۆر خۆش بوو زۆر چێژم لێ بینی بەتایبەتی PSC 3 لەگەڵ GTIV ئیتر دروسە بووین یاریکردن دروسە بووین دروسە بووین دروسە بووین تاوای لێ هاو گادۆڤاری 3م کڕی بە 50,000 بیرمیە لەگەڵ ماڵ ئۆسترین کڕیمان گادۆڤاری 3 یاریم پێکرد واو ئەو هەموو یاریم بە گادۆڤاری پلی دوو کردووە چەند خۆش بوو چەند خۆش بوو چەند خۆش بوو چەند خۆش بوو دواتر گادۆڤاری 3م کرد زۆر زۆر چێژم لێ بینی کە گادۆڤاری 2 کۆتاییەکەی کۆتاییەکی هەیە لەقتەیەکی هەیە زۆر بەقوەتە ئەو لەقتەیە ژیانی منی گۆڕی بۆ یاریە چیرۆکەکان ئیتر وای لێ هاو لەو لەقتەیەوە من یاری چیرۆکانم خۆشویست هەر ئەوە ژوای کرد کە یاری گادۆڤار بێ بە خۆشتنی یاری لەلام بەڵام بەش یەک بوو بە خۆشتنی یاریوان کەوەم بینی ئەنجا چووم یەکمە کردەوە لیت یەکشمەوە دووبار دووباردا یەکەکە بوو بە خۆشتن یاری لەلام وای کرد من بگەمە ناو دنیای چیرۆکیەوە وای لێ کرد کە من بەس بە دوای چیرۆکی یاریەکانەوە بم گادۆڤار بوو بۆیە هەمیشە گادۆڤار لە دڵی من ئامێنێتە و خۆشەویستە زۆر زۆر سپاس بە دوو درێژی باسم بۆ کردی باسێکی گەیمان بۆ بکە با بزانین چ مەبەستێک بە تەواوی خەڵک چی لێ فێر ئەبێت تەقریبەن باسم کرد ژیانی خۆم چۆن بووە لە ڕێی گەیمەوە سیمینارێکم داناوێتە سەر شاشەکە لینکەکەی لە دیسکریپشنە بچن سەیری کەن باسی واکەم ئەکرێت ڤیدیۆ گەیم چەند سوودی بێت کرێت چەند زەرەری هەبێت بە وردی باس بکرۆ 30 دقیقە سەیری کەن سێ مەڵە هیچ پرۆژێکتان هەیە لەگەڵ یوتیوبەران بۆ زیاتر بەرەو پێشبردنی گەیم لە کوردستان و کردنی تۆرنەمێنتی گەورە کراوە واتە بۆ زۆربەی یاری جیاوازەکانی بەسم لێ کاتدا بکرێت تەمانەوە لە حاڵی حازرە کاری لەسەرەکەین لەگەڵ کەناڵی ئەیس گەیمین لەگەڵ کاک ئاکامە
ان شاء الله دوري زۆر بە قوتەکەینەوە و لەگەڵ دارینگەی میشە و لەگەڵ های تێکسە لە لایەکی تر و هەر بە تەمای پاڵوانیتی گەورین هەمچجا لە تیکن بێ لە ڕینبۆ بێ چجا لە فیفا بێ لە کاڵ ئۆف دیوتی بێ لە ئەنواع یاری جیاواز بە تایبەتی تیکن کە چەختم کردوتەوە لە ئیس گەیمین کە تیکن کەن یعنی زەختێکی تەواو ماکردەوە ئیس گەیمین خۆشیان پێشنیاری کە تیکنیان کردووە بەیەکەوە دەستنادەست یەک کۆمەڵێک تۆرنامێنتی گەورە ئەکەینەوە لەگەڵ یوتیوبەرانی شەو پێنج یوتیوبەری کە دانیشین بەردەوام لە ڤایبەر باسی ئەوە ئەکەین کە ئایا چۆن بتوانین گۆڕانکاری دروستکەین لە ناو سەقافەتی دنیای گەیمینە چۆن بتوانین لە ڕێگەی ئێمەوە بگات و خەڵک بەرەوڕووی بێت چکەمی ئەوانەی کە سەیری کەناڵەکانەکەن ئەوانەی لە دەوروبەری گەیمینن ئەتوان شکەن چکە ئێمە پێنج کەسی بەڵام هەزارها کەسن ئەوانەی کە لە دەورمانن بەیەکەوە بتوانین دەزە ناودەز یەک شتەکان باشتر کەین هەوڵی زۆر زۆرمان بۆیاوە بەڵام بەردەوام لە ئەبدەیتیان بۆ ئەوەی کە شتێک باشتر بکەین دەست خۆش بێ ئەڵێ چوارم ئایا هیچ پرۆژەیەکت هەیە بۆ دروستکردنی یاریکی جیاوازیان بڵین پرۆژێکتان دانە ناوە لەگە برادران کە گرنگ بێت بۆ تۆ جارێ نەتوانی باسی بکەیت و ئەگەر نییە بەڵێ پرۆژێکی زۆر زۆر گەورە هەیە بە شەخسی خۆم کاری لەسەرەکەم و نهێنی شتا سەباسم نەکردو و باسیشی ناکەم هەتا ئەو ڕۆژەی کە ئەڵێم ئەوە ئەو شتە بوو کە من ئیشم لەسەرە کرد ئینشاءەڵا بەئیزنی خوای گەورە ئەگاپێتان شتێکی جیاوازە ئەین فکرتان بووی نەچووە شتێکی زۆر شاز بێ پرسیاری دوای ئەوە کاکە عەبدولوەهاب ڕەتها مەجید وڵای تاسم یەکەم جارم وابزانم ناوەکەی بەتەواتیە خوێنم هەر وتومە کاکە عەبۆ تەوان کاکە ئەبۆ ڕێز و سڵاو خۆشەویستی تایبەتم بۆی هەیە بۆ لە گروپ زۆر زۆر ئەکتیڤە ئەدمینێکی زۆر زۆر ئەکتیڤە لەگەڵ کاکە شابینە تەواوی سەمنێڵەکانی کەناڵی هەمەگوژش نزیکی بۆ پێنج سێ مانگە ئەو دروستیەکە سەیری ئەو کەناڵە چ ڕەنگانەوەیەکی کردووە سەمنێڵەکان جوان بووە دیزاینی گروپەکان دیزاینی فەیسبوک هەموو دیزاینەکان ئەوەی کە من سپاس یەکەم ئیشێکی زۆر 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 جوان و خاوێنەکە و زۆر زۆر بەڕێکی ژێکە من زۆر زۆر مەمنونی ئەو کەناڵەکەی دوو قات باشتر کردوە سپاس یەکەم و ڕەنگە ڕەنگی کردووە ساو ڕێز و یەک پارچە دڵ بۆمان هەخۆشەویستی بەنیاز نیت خوێندنەوە و داڕشتن بۆ یاری ڤیدیۆیەکان بکەیت لە دوای دەرچوونی ئەوەی کە کاکە شیری کات ئەو خوێندنەوەیەکی بۆ ئەکات من ناتوانم ئەوگەوەی ئەو بکەم وەگەر بیشی کەم لەانەیە زەرەر لەو بەم و هەنێک لە ڤیوەکەی ئەو ڕایکیشم بەلای خۆماو کە لەانەیە ڕیلەیتە دیش بین بەیەکەوە ئەو دەوری نییە یانی ئەگەر دو یوتیوبەر شتێ بکەن بەیەکەوە دڵنیا بە هەردووکیان ڤیوەکان بەرەو سەر و تریشە چێ بەڵام قیمەتی ئیشەکەی ئەو کەمەکەمەوە زۆ زۆر بەجوانی ڤیو ئیشەکانەکە بۆیە پشتگیری تایبەتی ئەو کاری بکەن ئەوەی کە من لێسە هیچ بیرۆکەیەکم نییە بۆی ئەو کارە بکەم بەو شێوازە هەر ڕەخنێگا شتێک لەسەر یارە نوێیەکان کە دەردەچن باسیان دەکەیت بە ڤیدیۆیەکی تایبەت وڵایی زۆر قورسە بۆ یوتیوبەر بتوانێت گەیم پلی دانێ ئەو کارەش بکات گەیم پلی کاتێکی زۆر زۆرت ئەکوژێ تۆ زێک زەحمەتە و منیش زیاتر لە وەکتر و گەیم پلی یاریەکانە دوو ئەگەر بێت و بڵێن کریستیانۆ لە فیفا مصابە بێت بە بەرجێک بارشا هەرچی نازناوە بدۆڕێت ڕازی ئەبی ئای ڕقم لە بەرشەیە زۆر زۆر بەڵام کریستیانۆ لە بەرشە خۆشترێ بووە ناڕازی نابم وەکو فیفا قەیناکە بەس وەکو ڕاستی نەوە لازە حەبایی شێوازی لە ڕاستی ڕازی نابم بەس وەکو فیفا لەانەی ئاسایی بێ ئەسیسی قەینەجی هەرچەندە دەوری باشیانە بۆ کریستیانۆ میسی دەست خۆش بە کاکە عەلی خۆشەویست کە ئەدمین و دروستکەری گروپی هەمە کوردیش بووە بەڵام ئێستا ئەدمین نەماوە من سوپاس یەکەم هەر لەگەڵمانەیە دەستی خۆش بێ سەکاتی نە یوتیوبی هەیە خۆی پێیسە یوتیوبەکەی خۆی بەڕێ بوو من زۆر زۆر سپاس یەکەم زۆر یارمەتی یاوین ئەڵێ سڵاوە لێ بە مامە حەمی جان چە پرسیارێکم هەیە یەکەم تا ئاسە یاریکت کردووە لە ناخۆش بێت و بیفرۆشتەوە باسم گرە پێشتە ڕێینبۆ بووە یەکسە فرۆشمەتەوە لە دوو ساعتە دووەم باشترین کۆنسوڵۆ چییە بەلاتەوە بەلای منەوە باشترین کۆنسوڵ تا کوێ ئێستا یاریم پێکرد بێ پلێستێشنی دوو بووە زۆر زۆر چێژم لێ بینێ لەگەڵ پلێستێشنیەکە ئەو دوانە زۆر زۆر خۆش بن بەڵام لە نەوەی سێمە پلێستێشن سێش هەر خۆش بوو ئەکس بۆکس 360 زۆر زۆر تایبەت بوو کە لەوی ئەکس بۆکس دیتر جێگەی خۆی قایم کرد بەڵام پلێستێشنی دوو هیچ گومانیت یانی خۆشترین کۆنسۆڵ بۆ کە یاریم پێکرد ئەڵێ باشترین مۆبایل چییە بەلای تۆ کە ئێستا بەکارهێنم مۆبایلی سامسۆنگ گالاکسی نۆتی دێ کە بە تەمام ئینشاڵا سامسۆنگە تازەکانیش ئەگەر بگونجێ بکرێ بەڵام زۆر گرنگ نییە لەلام کڕین یاخود نەکڕینی تەنە حەزێکە گالاکسیم خۆشترە جەماعەتی ئایفۆن ئایفۆن کەی مۆبایلە با نەیکوژە مخۆم بەرنامە دروستەکەم ئایفۆن کەی مۆبایلە کاکە گاڵتاکەم ئەو جاجا بناقشەی هاتتونگەکەم لەگەڵ خەڵکیشە بەتاوەتی لەگەڵ کاکشنگای برام ئەو هادارێکی سەرسەختی ئایفۆنەمیش هادارێکی سەرسەختی گالاکسیم جاری وایە خەری کە دەزینێ خەیەکتری بەڵام بۆ سۆحبەت نەک بەڕاستی ئەڵێ شەریکەی باوکمانە خۆشمانەوێت سپاس ئەڵێ چوارەم
او بولاچو اهیروی باوکی باوکی سپی بی بو چی لاچو خو او حالا والله کومه تا لاچو آتی نو علی چوار میوا خوازی دیار یک دروس کی داشتی زو زو خوشو بم بلم زو قرسه پنجم باشترین یاری چیه بلاتو با تاکیدی گادو فار باشترین یاری بلم لدوای او کومال یک یاری تره که زور تایبتن ویدیو یک کم انشالله بم نزدیکانه توپ ده خوشترین یاری کنم لسال 2022 یعنی اپدیت 2022 نگ لسال 2022 خوشترین یاری بلکو لناو سال 2022 خوشترین یاری کنم لمیجوه که لسال 2022 هنه گایی ترم کردو اپدیت یکم کردو تو پیشتر ویدیو کم دانا یاد لای راستی ویدیو که لینک اگلی دیسکریپشن تو هن سیری کن تو دی خوشتین یاری کنم ل 2021 حالا لچی شتیگ پشیمانی والله لدنیا قد لهیچ شتیگ پشیمانیم لبری بروا و قناعتی من و خوای گوره شتیگ لیور بگریان خوشتیگ ریگری لیب کرد دلنیا به باشتر و باشتر و صدقات باشتری جهنه ترد بلام زور زور دلتنگم کنم تو آنی و ببن بیاریزانی که توپی پیه و دیار بم لناو کردوستانه زوزو حزم لو هبوه بلام برودو خیرجیانی من نیگوز نیتوانی و که او کار انجام بد انشاءالله یعنی توپی نه رکم بردوان بلام نتوانم وکو یاری زنی که پیشه گر بم هر بو خوشی چند یاری یک بینو بوشیازه بلام خولیه توپی پیم زوزوره ویدیو گیم زیاده فیفا یا پیس دام شرم پیم مکن گا که فیفا یا پیس بو خاطری خواد والا یا ما شرم بمنی اخن بزاد و صفتی خواد ما شرم بمنی اخن بو اسالم فیفا بلان دلگرانم که والم چون که لها باسم که لپیس یک و لپلیسنج یک و لپلیسنج دو و که کات نواقی جیواز بو لپلیسنج سی و لسرتای نه سرتای بیش چوار و نه تا پلیسنج سیش بردوام PS یاری سره کیم بو بردوام یاری ماستر لیگ گیم کردو بیکم لیگ گیم کردو که او کاتا تا گیر زنه که بیکم لیگ بو ماستر لیگ که گوی کاریر مود کی حساب منیجر که بو ش از زو زغره بل ام حساب فیفا خوشتره به راستی به حقیقتا یاری کی به چشتره بو من و ان شاء الله منیجر که من که دزی چکن با پلیر مود که ان شاء الله جانت به چی گورا جانم با بیرمیت لا پولی چوار بوم پینج بوم پینجیم تاسته یعنی تقریبا یانزو دوانزا نزیگی یانزو دوانزا بایش شانه بیرم یه بردوام کسی که مسلمان بردوام جمل قرآن و دیشتی بابتی دینه مانه اگه بلام اما صفحات شهرستانی هبو زور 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 جمله اگر و که تازه چوبو هولیر لمزگوتگان یوتیوبه که یه بردوام همو جمعکانی دانه همو جمعکانیم جلیه گرد جیانی منی زور زور گاری بیرو باوری منی زور زور گاری اکتیف بون و گشبینی بون یکی با جیانی من بخشی سپاسی ما مسا خوشویسته اکم که یعنی لپال اوال جو گرتن لقرآن لپال اوال جو گرتن ل او تانی خوای گوره که بردوام جمله اگرته و لرمزانانا با تایبتی ام رمزانش به همان شوه لسرته تاکو که تایب تفسیر و با تیگشتن و جمله گرتو کارم پی گرتو جیانی منی گاری بلام لو در چه ویدیو گیم جیانی منی زور گوری و به آراستی گی زور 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 جوان زور زور شتی گوره لویدیو گیم و فیر بوم لپالاوی که لقرآن و لدین و لدیانتی نیوان خوم خوای گوره فیر بوم سپاسی اما مسا خوشی ساگم زور زور جیانی منی گوری و نویم ویدیو گیم چی پید بخشی و که باسم کر جیانی منی زور زور گوری و توانی ویدی کسی که زور زور روشن بیتر دروس که بر روی دنیای که بروی قیامتیش و بروی دنیاش قرآن و آنها کاری که به سر مازور با چهاری چی عاریه کی چهاری گاد و ورق نارو کی نمو من بالام چهاری استری زور زوره کم استری بوم کاتا زور زور چهاری کم لگال شوکیسی پلیس اکس باکس زور زور چهاری او شوکیسی اکس باکس زور زور باتیستا و او همو کمپانی کاری و تو لمانی شش ایشالله کانال که خمانوی گوازین و شوکیسی کی زور زور گوریه اکس باکس چهاره یکم بزم اکسکلوسیف کنی چیه بیت وان دی کنی گیم پاسی چیه بیش تا نه بکنی ایکس باکس چیه بی چنه که تاوکوی ایسا دلگرانم باوی که ایکس باکس یاری کنی لعاست یاری چی رو که زور با قوتانه بون وکو پلیستیشن بخزمه گزاره کنی بشوازی درشته
جیهازیاری کردنەکەی بە شێوازی دەستکەکەی بە هەموو شتێکی دڵی ئەمەی ڕاکێشاوە، بەڵام نەیتوانیوە یاریەکی هەبێ بڵێم وەڵاه بەقە گادوڤار بە قوتە، نەیتوانیوە یاریەکی لە لای من هەبێ و یاریکی وەکو لازۆڤەز بێ. بەڵام لە ئێستا بڕوا و قەنەعەتم هەیە کە هیچ کەس هەموو کەسێک باشترە ئێکس بۆکس کڕێ و چاوەڕێ ئەو شۆکەیسەی دڵنیام یاری زۆر بە قوت بەرهەمێنێت لەوانەی پلەیستێشنیش بەهێزتر ئەبێ. ان شاء الله او منافسه چیروکی زوز زیاتر بیل نو دنیای پلی استیشن و ایکس باکس او ل قزان جی ام ای گیمرانه دور ل فان بویتی چکم فان بویتی قد قناگمو تا که کانال و گروپ ایشین نمانیش تو فان بویتی تیاب گرت. سپاس بو تو خوشویس کاکا علی خوشویس علی ما مجیری خوشویس ما مجیر زیاد تو فانی جمع مجیر حیل ما مجیر چی آوا چی دو لایک شی باتو زوزو سپاس اگر ما مجیر که کومنت کردو زوزو دل خوش بم لینک کانال گی دیسکریپشن ها سبسکرایب کن پشگیری کن او ویدیو یعنی که او ای که برو و قناعت بی لفایبر که قصه کن او پینج جمعان علی یک آمان جمعه کوالیتی ترین ویدیو بکم لروی کوالیتی دنگ آنونا لروی اوی که او بابتی تیاتی مشک و ثقافتی گیمین لە کۆمەڵگاکەی ما بگۆڕێ. هەوڵی زۆر جددی ئایا ئەخوێنێتەوە بە شێوازێکی زۆر زۆر باش داڕشتەی هەبێ بۆ مشتەکان. سوپاس یەکەم تاکە یوتیوبەریشە کە لەوانەیە هیچ ڤیدیۆیەکی نەپەڕێنم. کاتێککە نۆتیفیکیشنەکەی بینم ڕاستەوخۆ ڤیدیۆیەکەی ئەکەمەوە چکە ڤیدیۆکانی زۆر زۆر چێژبەخشە. سپاس دەکەین بۆ ئەو خزمەتە جوانە و لە یوتیوبی کوردیە. الله سلام رئیس خوشبیستی گر یوتیوبی نبود خلیه چی دیکت هی لجیا با و کار رول پرسیاره قرص پرسیاره کی سوک با خادری خو عرقی پیا کردین پرسیاره کی اوه الله گر یوتیوب نبود حذف کبی بچی و کو باستم که حذف لب و بن بر زنگ توپی پیا توپی پیا با من زوزو خوشه زور بیرم یاد نه زن پشت باستم کرد بی دوکانی بابتی سعری من دانه لبردم مالی خو منه زیاتر تای سعر من فروش تایا جالا پنا منو که اگر دی برای ما رونگو رو پنچرچی هی بنابانگ لراپ رینا او که اتا منال بوم لخویندنم هبو لپولی چوار بوم سی بوم دو بوم بخوا بیرم نایم تاستا باوکم او دوکانی بو دانم جالو که اتا چون بو نادی پیشمرگه نادی پیشمرگه لبری راپەڕین دوو بەرە جادەکەی کا بە دوو بەرەوە بەری ئەو بەرەوەیانە کە بەری ئێمە ناکە لەوێ چوین بە هەزار واسە چووم لەوێ وەرگیرام لەبەری تەمەنەکەم ڕۆیی بوو ئەوان مناڵتر بوون نەمەتوانین لەگەڵیان یاریکەم چوون بۆوێ کە چوون بۆوێ یاری بکەم تەمرین کەم ئیتر بمن بە یاریزانێکی نادی بم بە یاریزانێکی پیشەکەر ئیشی من ببێ بە تۆپی بێ کە چوون بۆوێ مامۆساکە چون ما تو چی یا تو یا فلانه کس نردمی ده با شور خوب گه تعاملی زور نخوشی لگل ما بو بینیم یعنی اگر گرنی ازا کم بس بوم بکری گرنی ازا نکم بس این لبر اوی که ما مسلمان گرنی اکتری ازا کنی جینا بوم بکری گرنی ازا نکم زور نخوش تعامل لگل آگم تو پکی یا بلو لا یعنی زانکان کسی انا کم ما مساکه بر روی من آوه اوان جواگون بر روی من اتوم زور نخوش لە زۆر بەشیان باشتر بم کەچی زۆر نخوش بوو تعاملیان لەگەڵ ما نێوانە ناسی پەرەیان بە کەسێک نادایی بسیری بکەم کاکە بابزانم ئەمە بەهرەیەکی هەیە ئەمە یاریەکە سەدان دەورم بردوەتەوە پێشەوە تیپم هەبووە تیپی خۆمم هەبووە بەردەوام یاریم کردووە سەرێکی بووم بە جەوێکی زۆر باشم هەبووە لە سەحەی 11 سەحەی بچووک یاریم کردووە ئێستا هاتوومەتەوێ مامۆستاکە بەم شازە تعامل لەگەڵ من ناکات زۆر زۆر ناخۆش بوو بۆ من ئیتر نەمەتوانی بەردەوام بم لەسەر یاری کردنەکە لەوێ ڕۆژی دوان چم زۆر ناخۆش بوو من لەم لاشەو باوکم نێشتم بۆ تۆپی بێ تۆپی بێ چیە تۆ نەپاری لە پاگن هەم عەقڵیەتە نێش کە بەردەوام بی لەسەر خولیای خۆمان باوکم ڕێگری تەواوی لێ ناگرم چکە باوکم قەت ڕێگریم لێ ناگە لە هیچ شتێکە ئەیو بچۆ بەس ئەمە باشترە بۆ تۆ دوکانەکەمان دانا بڕواکی بە یەک مانگ و دەڕۆژ نزیکی 38 وەرەقە خێرمان کرد 38 وەرەقە لە یەکەم ڕۆژی مانگ لە یەکەم مانگی ئیشکردن تا لە دوکانی شەخسی خۆتە ئەو شتەخ زۆر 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 گەورە بوو بۆ ئێمە لە یەک مانگ و دە ڕۆژا ئەو هەموو پارەی قازانچکەی 38 وەرەقە بەڵام ئەو کاتە ئیش زۆر باش بوو پێش ساڵی 2013 باسەکەم ئیش زۆر زۆر باش بوو پارەیەکی زۆر خەیاڵمان پاکرد کە چی لەبەر ئەو هەموو گێژاوە خوێندن و نەمتوانیم ئیشەکەم بەردەوام پێ بم نەتوانی تۆپی پێکەشکەم بۆیە بە ناچاریاتمەوە بۆ خوێندنەکە بۆیە دەستی منی زۆر گرت بەڵام سپاس بۆ خوا خوای گرە ڕێگری لێ کردم لەو دوو شتە
اگر ریگری لێ نەکردن لە ئیشەکە ئێستا بووم بە ئیشکرێک بەردەوام ڕاکا بە دوای ئیشەکەەوە شانازیە بەڵام لە چۆ تۆ خوێندنێکی وەکو کۆمپیوتەر تەواو بکەیت و دیڤلۆپی ئەپلیکیشنێکی مۆبایل کەیت و ڕۆشنبیر بیت و یوتیوبێکە بێ و لە زانست و لە عیلما بیت لە چۆ تۆ کرێکارێک بیت ئیشێ بکەی لە ناو دوکانەکە فەرقی هەیە خۆ ئەوە شتێکی زۆر زۆر جوانە شانازیە بەڵام فەرق و جیاوازی هەیە کە تۆ کەسێکی ڕۆشنبیرتر بیت لە دنیای خۆتە علم خوای گەورە ئاڵێ ئقرە یعنی ئقرە قورعان بە ئقرە دەستی پێکرد کە ئەمە زۆر زۆر گرنگە کە تۆ بەردەوام بە دوای عیلمەوە بی ڕێگری لەوە وای لێکردم کە بتوانم بم بە یوتیوبەر ڕێگری لەوەی کە نەبووم بە تۆپی پێبووم بە یوتیوبەر بووم بە کەسێک لە کۆمپیوتەرە کەسێکی دیار کەسێکی زیرەک لە سۆشال میدیا لە ئینتەرنێتە لە تەکنۆلۆژی ئەمانە بۆ من زۆر زۆر خۆشن خوای گەورەوانی لێسن بۆ ئەمەی پێدام بۆیە قەت ناڕازیمە بە لەسەروی کە خۆی گەورە ئەو بارودۆخی ڕۆژە بۆ دروستەکە دڵنییا بە باشتری بۆ ئامادەکردووی دڵنییا بە بۆیە خولای منیش تۆپی پێبوو نەیگەشتمێ گەیشتم بەم یوتیوب بەم هەراهوریاییکە ئێستا هەیە سپاس دەکەم کاگە ژیری خۆشەویست خۆشەویستان با لەوە زیاتر ڤیدیۆکە دوورودرێژ نەگەینەوە داوای لێبوورد نەکەم ئەگە وەڵامی هەموو پرسیارەکان نایابێتەوە ئینشاءڵا پارتی دووەم ئەگە بەدڵتان بۆ ڤیدیۆ پارتی دووەمی شەکەین و وەڵامی پرسیارەکانی تری ژێینەوە بە هەمان شێوە لە پەیجی فەیسبووکمان لە پەیجی کانالەکەمان لە فەیسبووک ئینشاءڵا هەمووتان لایکی کەم فۆلۆیش کەن چونکە بەردەوام لەوێ ئەکتیڤ بین ئینشاءڵا بەردەوامە پیشە بین بەیەکەوە سپاس بۆ ئەوێ عزیز و خۆشەویست بۆ پرسیارەکانتان هیوادارم هەر لە خۆشی و شادی و کامەرانی و دڵخۆشیا بن کاتێکی خۆش